دوای ئەخذ بالئەسبابەکە دوعاکەن. نەک ئێستا خەڵکێک دانیشتووە لەسەر مینبەرەوە دوعاکە خوایە نەکەوینە بەردەستی حەشدی وەحشی. حەشدی وەحشیش دێ دوزی سووتاندووە و هاتووە بۆ کەرکووک و خەڵکی زەلیل کردووە و ئەوەی ئیکوژێ ئیکوژێ و پانیەکاتەوە و تۆش ئەگەر no-fly zone ەکە نەبووە تۆش لەسەر مینبەرەکە بە مینبەرەکەشەوە تەختە بووی لەگەڵیان. پێغەمبەری خوا عەلەیهی سڵاو سلام کاتێک دوعایە کرد لە بەدرا کە جەیشەکەی حاضر کردو ڕیزیشی کردوون بەرامبەر بە دوژمنەکان، ئەنجا دوعاکە خوایە ئەو سەرکەوتنەی کە وەعدت پێدابووم ببێ. یعنی خوای گەورە وەعدیشی پێداوە، ان الله لا يخلف الميعاد، وەعدەکەش هەرچێتە سەر. کەوابوو بەڵام پاڕانەوەکەش ضروری، پاڕانەوەکە دوای اخذ بالاسبابەکەی. اذ اوى الفتية الى الكهف، ڕۆیشتن اخذ بالاسبابیان کردووە، چوون بۆ ئەشکەوتەکە، ئەنجا ئەپاڕێنەوە ئەڵێن ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا. ئێوە ئەسبابەکانتان نەگرتووە، خوا چۆن سەرتان خا؟ ئاخر چۆن ئەشێت و هەر بە دوعاکردن ئەم هەموو عالەمە دوعاکە؟ نوێژی جومعە 75,000 خەتیب سەرەکەوێتە سەر مینبەر لە ڕۆژی جومعەیە لە سعودیە، 75,000 خەتیب، هەر 75 هەزارەکەی جاران تەبان پێشتر ئەیان خوایە جوولەکە لە ناو بە ئیسرائیل بێدەسەڵات بکەیت، ئیسرائیل بۆیان هاتە بن دەستیانەوە لە کەعبە. ئێگەر بە دوعا بوو پشقل بە خورما بوو، یعنی بە دوعاکردن چی دەتێ برا؟ ئەخذ بالأسبابت کردو ئەنجا دوعاکەی. وإذا اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف، ئەم سێشتە ئەنجام بدەن، بۆ خوا بسڵحێن، هیجرەتەکەی بۆ بکەن، ئیمان و هیجرەت و جیهادەکە لە ڕێتانانێ، بەڵام هیجرەتەکەی بۆ بکەن هەتاکو خوای پەروەردگار ئەم نەتیجەتان بداتێ، ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا، خوای پەروەردگار ئاوا یارمەتیتان ئەدات.